سوپاس. سوپاس. سوپاس کو ئەڤ شەش ساڵە هین لە گەل مەنە و li me dine. سوپاس. سوپاس کو ئەڤ شەش ساڵن هوون لە گەل مەنە و تەماشەڤانێن مەنە. سوپاس. سوپاس کو ئەڤ شەش ساڵە لەگەڵمانن و تەماشامان دەکەن. سپاس ئەڤ شەش ساڵ هوون لە گەل مەنە هوون مە تەماشە دکەن. سپاس کە شەش ساڵە لەگەڵمانن و تەماشامان دەکەن. سوپاس کە شەش ساڵە تەماشای ڕووداو دەکەن. بۆ زانیاری ورد و خێرا، هەواڵ و شرۆڤەی تەواو، هەر لەگەڵ ئێمە بمێنن. هەمیشە بینەری ڕووداو بن.